خاڵی دوا ئەو رسول الله صلی الله علیه وسلم هەندێک لە ژنەکانی تری دیسان با بڵێین کچی نزیکترین کەسەکانی خۆی بوون بۆ گرێدانی دڵی ئەوان بەخۆیەوە. کچی نزیکترین ژنەکانی خۆی بوون، بڵێم دۆستەکانی خۆی بوون بۆ گرێدانی دڵی ئەوان زیاتر بەخۆیەوە. بۆ نمونە کچی ئەبوو بەکری سەدیق، ئەوە بوو دوای بووە خەلیفەی، یاخود کچی عومەری کوڕی خەتاب، ئەو بوویش دوای بووە خەلیفەی. ئەمە ڕاکێشانیانە بەلای خۆیان. لە هەمان کاتە ئوم حەبیبە خوشکی معاویە بوو، خوشکی یەزید بوو، کە دواتر لە لەشکری موسڵمانانا لە فتوحاتی ئیسلامییا گەورەترین دەوریان بینی. بۆیە بەڕاستی ئەوە ئەو پەڕی لێزانی رسول اللە صلی اللە علیە وسلم لە سیاسەت و بەڕێوەبردن کە توانیوێتی هەم دۆستەکانی توندتر کا لەگەڵ خۆیا گیرتریان کا و هەم دوژمنەکانیشی نزیک بخاتەوە لە خۆی و سوودیان هەبێ بۆ ئیسلام و بۆ موسڵمانان لە ئایندەیا. خاڵی دوا ئەم دوا ئەو کە ئەمە یەکێکە لە گرنگترین خاڵەکان، گواستنەوەی گواستنەوەی مامەڵەی ناو خانەوادە لە ماڵی رسول اللە صلی اللە علیە وسلم بۆ موسڵمانان. کە ئەگەر ئەو هاوسەرانەی نەبوونایە ئێمە ئێستا نەمانەزانی ناو ماڵەکانمان چۆن بەرین بەڕێوە چۆن تەنزیمی کەین. بۆ نمونە یەکێکی وەکو عائیشە خاتوون زیاد لە 2250 حەدیثی گێڕاوەتەوە. زۆربەی حەدیثەکانی لەبارەی چیەوەیە؟ لەبارەی چۆنیەتی مامەڵەی ناوماڵی ژن و مێردەوەیە. حەفسە خاتوون نزیکی 60 و ئەوەنە حەدیث کە دواتر هەموویان باسەکەین و تەواوی هاوسەرەکانی رسول اللە صلی اللە علیە وسلم زۆرێک لە معامەلەی رسول اللە صلی اللە علیە وسلم لەگەڵ ژنەکانی گواستویانەتەوە بۆ ئێمە و معامەلەی هاوسەرەکانی رسول اللە صلی اللە علیە وسلم لەگەڵ رسول اللە صلی اللە علیە وسلم بۆ ئێمەیان گواستوەتەوە تاوەکو ئێمە لە ناو ماڵی خۆمانا چاویان لێ بکەین و لەسەر ئەو ئەحکامانە بڕۆین و ئەگەر ئەوان نەبوونایە زۆرێک لە ئەحکامەکان ضایع بوو. ڕوون و ئاشکراشە ئافرەت لە گوێزانەوەی هەواڵا هەم دەقیقترە هەم ئەحفەظترە. یەعنی ئەگەر هەواڵێک کوڕێک بۆت بێنێ لەوانەیە هەندێ شتی لێ لابا بە گرنگی نەزانێ لای خۆی یاخود هەندێ شتی لە بیر چێ. بەڵام ئەگەر ئافرەتێ بۆ بێنێ زۆر بە وردی وەکو خۆی بۆ تێنێ. وانەیە خۆشتان دیقەتتان نابێ کەسێک لەیەوە بڕوا باشە تۆ مێشکی خۆ لەناو خۆتا بکەرەوە من چی لەم کەسە تێگەشتم دواتر لە ژنەکەت پرسە بڵێ چی لەو کەسە تێگەشتی تێگە ئەو زیاتر تێگەشتووە لە تۆ ئەو زیاتری درک کردووە لە تۆ ئەو زیاتری بینیوە لە تۆ. ئەوەش تایبەتمەندییەک بووە لە هاوسەرەکانی رسول اللە صلی اللە علیە وسلم کە توانیویانە زۆرترین و وردترین قەزیەکانی بەینی ژن و مێرد بگوێزنەوە بۆ ئوممەت. ئەگەر ئەوان نەبوونایە ئێستا ئێمە نەمانەزانی چی بکەین لەگەڵ هاوسەرەکانمان و چۆن هەڵسوکەوت بکەین. زۆر بابەتیان بۆ گێڕاویتەوە. هەندێک نەفامیش تەعنە دەن لە یەکێکی وەکو ئەبو هوڕەیرە ئەڵێن 5000 وەنە حەدیثی گێڕاوەتەوە، عائیشە خاتوون 3000 وەنە بۆ شێوە، یا عەبدوڵڵای کوڕی عومەر یا سەحابەکانی تر وا ئەزانن ئەوەی کە ئەبو هوڕەیرە گێڕاویەتیەوە ئیتر بەس ئەو گێڕاویەتیەوە. لە کاتێکا ئەگەر بێت و ئیفراداتی ئەبو هوڕەیرە جیاکەیتەوە زۆر کەمترە، ئیفراداتی عائیشە خاتوون جیاکەیتەوە زۆر کەمترە، ئیفراداتی ئیبن عومەر جیاکەیتەوە زۆر کەمترە، ئیبن عەباس جیاکەیتەوە زۆر کەمترە. ئەڵێن چۆن ئەوەنەی لەبەر بووە، چۆن ئەوەنەی زانیوە؟ بابا تۆ جارێ 60%ی گێڕاوەتەوە لە لای ترەوە پێمان گەشتووە، ئیتر تۆ باسی ئەوە مەکە. ئەو 40%ی تایبەتە بە خۆی و خۆی بە تەنیا گێڕابێتیەوە. ئەو موافەقەکردنی سەحابانە لە گێڕانەوەیا بۆ یەکتری چییە؟ بەڵگەی چییە؟ بەڵگەی کەسیان لە خۆیان شتیان نەوتووە، هەمووی تەواو لە ڕەسوڵ اللە بیستویانە ئەنجا نەقڵیان کردووە بۆ ئێمە. چونکە هەر فەرموودەیەک جاری وا هەیە بە چەند سەنەدێک لە 10 سەحابەوە بۆت دێ، لە 20 سەحابەوە بۆت دێ. بەڵگەی ئەوەیە فەرموودەکانی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم بە باشترین شێوە و بە دروستترین ڕێگا بە ئێمە گەشتوون، هیچ شک و گومانێ هەڵناگرێ بەهۆی سەحابەکانیەوە، بەشێکیشی بەهۆی خێزانەکانیەوە.